رودانی بوومەلەرزەکە دۆخی کرماشان چۆنە لەگەڵ بەڕێز سەید قادر پاکنەهات چالاکوانی مەدەنی لە سەرپێلی زەهاوە. قسە دەکەم بەڕێز سەید قادرم کاتت باش جەنابت لە سەرپێلی زەهاوە لە یەکێک لە گوندەکانی ئێوەیەوە لەگەڵمانی وێنەیەکمان پێ بدەبزانین دۆخی ئێستای کرماشان و ئەو گوندانی کە بە شێوەیەکی گشتی باس لە وێرانبوونیان دەکرێت بە هۆی بوومەلەرزەکەەوە چۆنە؟ سەرەتا سڵاو و ڕێز بۆ ئێوەوە سافی کەناڵی دوستان 24 بەگشتی ئەگەر بمان هەیە بارودۆخی لێقاوماوە لێدە هەڵتەنگێنین و ئەو شوێنانەی کە بەڕاستی زیانی زۆر زۆریان بەرکەوتووە خودی سەرپێڵی زەهاو و دەشتی زەهاو بەتابەت ناوچەی یارسانەکان بەگشتی کەشەکە دیارە ماوەی 8 ڕۆژی لێ تێپەڕیوە لە بوومەلەرزەکە بەڵام بەداخەوە هەر ئێستا لێرە ئێمە کە 4 ڕۆژێکە لێرە حضورمان هەیە و تەواوی ئەو شوێنانەی کە بوومەلەرزە لێداوە تاقیمان کردوەوە سەردانمان کردوون هەتا ئێستاش پشێوی و هاڵۆزی لێ دیارە و ئێستا ئەو بارودۆخە لە باروکەشە باشەی کە دەبێ وەک پێویست لە هانای بوومەلەرزێداوە لێقەوماناوە بچین بەڵام بەداخەوە بۆیان نەچووە یعنی هاڵۆزی دیارە تێدا مودیریەتکردنی دابەشکردنی یارمەتیەکان لەلایەن کەسانی خۆبەخش و لایەن حکومییەکان بە دیاری کراوی کامێک لەو دێهاتانن کە کەمتر توانراوە ئاوەڕیان لێ بدرێتەوە دۆخیان خراپە؟ بەگشتی ئەگەر لە باری خۆراکەوە ئێمە یارمەتی خۆراکیەکان و پێداویستە سەرەتاییەکان بکەین هەموو دێهات و گوندەکان بۆیان چووە بەڵام ئەو گوندانەکە ئێمە سەردانمان کردوونە 5 دانە گوندن بە نێوی کویک کویکی حەسەن و کویکی مەجید و چەندین کویکی دیکەنە هەڵاوەڕی تایشە ئیمام عەباس و هەروەها ناوشارستانی شاری سەرپێڵی زەهاوە ئەم ناوچانەکە ئێمە سەیر دەکەین لە واقعیەتدا خەڵک خۆیان هەر بۆ خۆیان چادوشتیان تامین کردووە و هەر لە حەسار و نەدەوبەری ماڵەکانی خۆیان کە دارماوە و ڕووفاوە لەوێت چادیان هەڵداوە وەک لایەنی حکومیش ئێمە بەڕاستی نەماندیتوە لە کەمتر لە دێهاتەکان بەهانەی خەڵکەوە هاتبن مەسەلەی ئاوەربەرداری مەسەلەی خاوێنکردنەوەی ئەو ماڵانی کە دارماون هەتا ئێستا ئێمە لە گوندی ئیمام عەباس زیاتر گوندێکی دیکە ماڵوانێتەوە کە بەڕاستی حکوومەت توانی بیکاری ئاوەربەرداری و بەپێی ئەوەی کە جەنابت بۆ ئێمەت باس کرد و لە ماوەی رابردوشدا ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان یارمەتیان بۆ گەیاندن ئێوە شەر ئاماژەتان پێدا بەڵام ئەوەی کە وەکو پێویستی سەرەکیە بە تایبەتی لە وەرزی سەرماژ نزیک بووینەتەوە کە شووەوا سار دەبێت خەڵک پێویستی بە چیە ئێستا؟ ئێستا وەک پێویست نەگرە پێویست لە ڕادەدەر پێویست کێشەی کێش سەرەتاییەکان وەکو دابینکردنی پۆشاک و پەت و خواردەمەنی دابین کراوە بەڵام بەواقعی ئەوەی کە نیازی سەرەکی ئێستای خەڵکی لێقەوماوە ئیسکانکردنیانە و کۆکردنەوە لە یەک شوێنیانە بەڵام هەتا ئێستا بەداخەوە نەکراوە وەک عەرزم کردن هەر خەڵک خۆبەخشە وەک خۆی بۆ خۆی ئەو کارەی کردووە و پێوەتی لەنێو ماڵە دارماوەکان و شوێنە زیان لەکەوتوەکان کردووە پێویستیەکانی ئێستا کرێ پێویست بکرێن پێم وابێت دەبێ بە دابینکردنی کانێکس و کابینێت و کۆکردنەوەیان لە شوێنێکی تایبەت بۆ ئەوەی کە بتوانن لە مەترسی سەرما و لە مەترسی باران و ئەو شتانە ڕەهایان بێ پێویستیان بە دامەزراندنی کەمپێکی گشتیە و دابینکردنی لە کانێکس و کانتێنێر و خێوەتی تایبەت بە دژە باران و ئەشە بۆ دابینکردنی ئەم کانێکسانە ئەوانەی کە ئێوە دەڵێن بۆی کە خەڵک بتوانن جارێ بە شێوەیەکی کاتی تێدا بجیرسێنەوە هیچ هەوڵێک دراوە چ لەلایەن حکوومەتەوە چ لەلایەن ڕێکخراوەکانەوە خۆبەخشەکانەوە لەلایەن حکوومەتەوە بەواقعیەت ئێمەندەك بڵێین لایەنگرانە قسە بکەین بەواقعیەت شتێک نابینین لێرە حکوومەت کارێکی ئاوای کردبێت ئێمە وەکو ڕێکخراوەکانی مەدەنی شارستانی پیلاشار یارمەتیبی زۆرمی سەرەتایی سەرەتاییمان گەیاندوو بە وێرانکانە دیارە لەگەڵ ڕێکخراوەکانی دیکەین مەدەنی شارستانی دیکە لە پەیوەندیداین بۆ یەکە بتوانین ئەو پارە نەقدیانە کە بۆمان کوترانێتەوە بە شێوەیەک ئەو پێداویستیانەکە ئێستا وەکو عەرزم کردن کارێکس و کانتێنێر ئەوانە بۆیان دابینکەین و لە داهاتوویەکی نزیکدا ئینشاڵڵا بەهانایان نەبێین ئەوەی کە لێرە دەکرێت و ئێمە ڕاستە و خۆ لەگەڵ تەکتەکی ئەفرادی ئەمکان لێ قەوماوە قسەمان هەبووە خەڵک وەک باز دەکەن دەڵێن 90% ئەوە خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانەوە ڕێکخراوە مەدەنیەکان کە
یارمەتی ئێمە دەدەن. بەڵێ، وەکو دوا پرسیار دەمێ ئەو پرسیارش لە زەناتان بکەم چالاکوانی مەدەنی، بەڵام ئێوە لەوێن لە کرماشان دۆخی خەڵکتان بینیوە، ڕەوشی دەرونی خەڵک چۆنە ئێستا دوای ئەو بوومە لەرزەیە کە ژمارەیەکی زۆر قوربانی لێکەوتوتەوە؟ لێرە لە بەرەو کاتی بەرنامەکەمان بکەمە، بەڵام واقعیت لێرە کارناسەیەکی زۆر باشی دەبێت. پێش بوومە لەرزە، یعنی بارودۆخی ئەو ناوچەیە، پێش بوومە لەرزە و دوای بوومە لەرزە. باوەڕ بفەرمووە پێش بوومە لەرزەش ئەو شوێنانە کێمە چامان لێ کردوون، هەر پێویستیان بەیارمەتی بۆ دواکەوتووکی زۆر زۆریان هەیە، چ لە بواری فەرهەنگی، چ لە بواری ئابوریەوە. ئەوەی کە لە باری دەرونیەوە ئێمە چاو لە وەزێتی خەڵک دەکەین، خەڵک بەگشتی لە باری دەرونیەکی زۆر داڵماودایە. بەڵام وەک قسەمان لەگەڵ کردوون، ئەو بەهاناواتنی خەلکی ڕۆژهەڵاتی کوردستان و باقی خەڵکی دیکە لە تاران، لە ئیسفەهان، لە قەزوین لەوانە ڕەکەهاتوون وەک خۆبەخش توانی وێنە بەشێک لە زامەکانی ئەو خەڵکی لە قاومەوە ساڕش بکەنەوە و بەڕاستی برینەکانیان بەوە چارەسەر کراوە کە ئێمە لە باری مەعنەوی و لە باری مادیەوە توانیمانە بەهانەی خەڵکیەوە بێت. بەڵێ، زۆر زۆر سپاس کە لەگەڵمان بووی. بەڕێز سید قادر پاکنەهات، چالاکوانی مەدەنی لە سەرپێڵی زەهاو لە کرماشانەوە. زۆر سپاس.